ورمێ و زرێبار بوونە ناسنامەی دوو شەقامی سەرەکی گەڕەکی ماردین کە لەنێو هاونیشتیمانیاندا بە گەڕەکی قڕگە ناسراوە. ناوی کەسایەتی، سەرکردە و شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان بوونەتە بنەمای ناونانی بەشێکی بەرچاوی گەڕەک و شەقام و پارکە نوێیەکانی سلێمانی. گرنگی ئەو ناوانە زنگوکردنەوەی هەم مێژووە و هەست پێزانینی ئەوەیە کە نەتەوەکە ڕێز لە نەمرانی خۆی ئەگرێ و حسابیان بۆ ئەکا و لە یادیان ناکا. سلێمانی ئێستا زیاتر لە 262 گەڕەکی هەیە و ئەنجوومەنی شارەوانییەکانی سلێمانی بۆ گەڕەکە نوێیەکان ناوی نوێ و کوردانەی پێویستە. ناوەکان ئیختیار ئەکرێ و لەلایەن ئەندامانی ئەنجومەنی شارەوانی سلێمانی ئەو ناوانەی کەوا ناوێک بێ پەیوەندی بە کورد و کوردستانەوە هەبێ پەیوەندی بە هەر چوار پارچەکەی کوردستانەوە بێ بێ جیاوازی ئەو ناوانە ناونرێ واتە ناوێک ئەنرێ بە ناوی گەڕەکانەوە کەوا لەگەڵ کەلتوری شارەکەمانە بگونجێ. لە دوای هاتنە سەرکاری حکومەتی هەرێمی کوردستان، چوارچرا، پێشەوا قازی و مەهاباد ناوی هەرە باوی گەڕەک و شوێنە گشتییەکانی شارەکانی هەرێمی کوردستانن. بەڵام ئێستا لە شەقام و گەڕەکەکانی سلێمانی کۆمەڵێک ناوی شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەبیندرێن. بۆ هەندێک هاونیشتیمانی ناسراو و پڕ بیرەوەری و بۆ هەندێکیان نامۆ و نەناسراون. دووسایدێکی ڕئیسیە وەکو عینوان وەکو ئەو شتانە هەموو کەسێک ئەتوانێ بە ئاسانی بیدۆزێتەوە ناوێکیشە ناوێکی تازەیە لەوە چێ زۆر کەس ئەمە نەزانێ بەڵام لە قوتعە و لە هینەکانە هەڵوەسراوە وەکو ئەوەی کە شارەوانی دایناوە شوێنێکی ئاشنایە کە خەڵک یەکجار ئەم ناوە ببیسێت ئەتوانێ جارێکە بیدۆزێتەوە. وەڵاهی زرێبار من نەزام لە مەنتیقەی مەریوانە لە کوردستانی ئێرانە ئاوێکی وەکو چی وایە بەحرێکە بەڵام ئەم بەحرە شوێنێکی دیار نییە کە ئەوەی من بینیبێتم دیبێتم لێوەی بڕوا مەسەلەن بڵێن دەرچێ. ئەو گەڕەکانە گرنگە بەڕاستی ناوی سەرکردەیەکی لێ ناوی پێشمەرگەیەکی لێ بنێی ناوی پارچەکانی تری کوردستانی لێ بنێی جێگەی شانازیە بەڕاستی سەرکردەیەکی وەکو قازی محەمە یانی لە کوردا یەکەمە یانی. ئاسایی هەر ناوێکی شۆڕشگێر بێ سەسمایل خانی شکاک هەیە ئەمانەمان هەیە بەڕاستی یانی هەمووی شۆڕشگێرن بەڕاستی. بەس ناوێک بێ شایستەی ئەو کەسە بێ. لە شارەوانی سلێمانی هیچ ئامارێکی فەرمی نییە تاکو بزانرێت چەند گەڕەک و شەقام ناوی شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان یان پارچەکانی دیکەی کوردستانیان لێنراوە. ناو ناسنامەی هەر شتێکە و مرۆڤ لە دێر زەمانەوە بۆ جیاکردنەوەی دوو شتی لێکچوو ناوی جیاوازی بەکارهێناوە، بەڵام زۆر کات بۆ بیرهێنانەوەی بیرەوەری و شانازیە هاوبەشەکان و ناسینەوەی مێژوو و جوگرافیا و دەستکەوتەکانی هەر گەلێک ناوی هاوبەشی هەڵبژاردووە. نزار جەزا، رووداو، سلێمانی.